بەلای خوا خوێندکارانی خۆشەویست لە بەشی چوارەم وانەی دووەم بە خزمەتتان گەیشتینەوە. بابەتێکی زۆر زۆر گرنگم هەیە، ئەویش سێ وێنەیە کە تەداتێ توانی ئەم داواکاریە نەبێت. یەکەم خاڵی شلۆق، ژمارەی خاڵی شلۆق. دووەم ناوچەی ڕوو لە زیاد و ڕوولەکەم، ڕوو لە زیاد و ڕوولەکەم، ئەمە سێ. گەورەترین لەگەڵ بچووکترین ئەمە پێنج، گەورەترین و بچووکترین کۆتایی خۆجێ. وێنەکە تداتێ ئەتوانێ داوای چەندێ لەمانە بکا بە ئارەزووی خۆت مامۆستاکەت بێ و ئەبێ هەمووی بزانی. پشت بەخوا ئێستا بۆت ڕوون دەکەم و ئاگادار بە خۆی ڕەسمەکەت ئەداتێ، ئەم وێنەت ئەداتێ. با وێنەکە بێرمە پێش چاوت. وێنەکەت ئەداتێ. ئەڵێ چی بابە گیان؟ یەکەم خاڵی شلۆق، ئەڵێ ژمارەی خاڵی شلۆق. چەند خاڵی شلوقتە؟ یەکە، دووە، سێ، چەندە؟ بەپێ ئەمەی نووسی ئەڵێ دەکاتە ژمارەی کەوانەکانی نیو وێنەکە. لەناو وێنەکە چەند کەوانەت هەیە؟ کەوانە ئاوا بۆ خوارە یان بۆ سەرەوەیە؟ بەم شێوازە کەوانەکەت ها لە بان یان ها لە خوان. چەند دانە بوو ئەوەنەیە؟ لەگەڵ نمونەی یەکا باسیەکەم. ئیسە چەند کەوانەمەیە؟ ئەمە کەوانەی یەکەم، ئەمە کەوانەی دووەم. کەواتە چەند کەوانەمانەیە؟ دوو کەوانە. بۆیە ئەڵێن دوو خاڵی شلۆقم هەیە، دوو خاڵی شلۆقم هەیە. ئەمە دوو خاڵی شلۆق، ئەمە ژمارەی خاڵی شلۆق دەکاتە ژمارەی کەوانەکان. بەم شێوازە ئەکاتە ژمارەی ئەمە. چەند دانە بوو ئەوەنە خاڵی شلۆقم هەیە؟ ئەمە تێبینی یەکەم. تێبینی دووەم ماوەی زیاد وکەم، ماوەی زیاد وکەم. وێنەکەت بۆ سەرەوە ئەڕوات موجب دائەنەی، وێنەکەت بۆ خوارەوە بێ سالب دانەی. بەڵام لە کوێوە دیارییەکەی ئاگدار بە تێبینی لای چەپۆ سەیری وێناکەی؟ چکە خوێندکاری خۆشەویست تەماشاکە، هەر شتی وێنەیەک لار بێ بۆنە ئەمە لارە، ئەم ڕەسمە. ئێستا ئەمە چەپێتی و ئەمەشە ڕاستێتی. ئێستا ئەگەر لای چەپۆ سەیری کەین وێنەکە بۆ سەرەوە ڕوا، واتە چیە؟ موجەبە. لە چەپۆ ڕوا بۆ بان. بەڵام ئەگەر لای ڕاستۆ سەیری کەی لە ڕاستۆ دێتە خوارەوە، بۆ خوارەوە دێ، کەواتە دوو لە یەک لاوە تەماشاکەی. ئەویش لای چیە؟ لای چەپ. لە لای چەپ بۆ سەیری وێنەکاکەی. ئەگەر ڕۆیشت بۆ سەرەوە ئەوە موجەب دارم، واتە ڕوو لە زیادە. ئەگەر وێنەکەت هاتە خوارەوە ئەوە سالب دانم، واتە وێنەکەم ڕوو لەکەم. ئێمە سەر ئەم نمونە بارەخێ بتێرمە سەرەوە وێنەکەت بە تەواوەتی دیار بێ. گەیمانە ماوەی زیاد بکەم. ئێستا تەماشاکە بابە گیان، لە لای چەپۆ کامە چەپە ئەمە. ئێستا وێنەکەم لەیرۆ بۆ کوێ ڕا بۆ بان؟ کەواتە تو لەیرە چیم بۆ دانەی؟ بێگومان موجەب ئەڕواتە سەرەوە، ئەمە موجەب. ئاوا بۆ خۆت شیکارێکەی، ئەمە موجەب. باش، تا ئێرە ئەمە چەنە؟ ئێکسەکەی نووسی. چیە نووسی؟ ئێکسەکەی، نەک وایەکەی. هەمیشە ئێکسە نووسم. کەواتە لەیرە چەنە نووسی؟ سالب دوو. لەیرە بۆ مە نووسی سالب دوو. دەی وێنەکەت لەیرەوە تێتە کوێ؟ تێتە خوارۆ. کەواتە چیە؟ سالبە. ئەمە سالب، ئەمە سالب، ئەمە سالب، ئەمە سالب، ئەمە سالب، ئەمە سالب. لەیرەوە هەم ئەڕواتە بان. ئەی ئەمە ئێکسەکەی چەنە؟ یەک. لەیرە بۆم بنووسە یەک. لەیرەوە هەم ئەبێتە چی؟ ئەبێتە موجەب. دێڵە لەیرەوە موجەبم بۆ دانە. ئەمە پێشەوەی ماوەی زیاد و کەم بنووسی هەموو ئەماناکەی. خوێندکاری خۆشەویست، لەیرە لە لای چەپ ئەمە سالب ئینفینیتیە، چونکە ژمارەکانم سالبە. لە لای ڕاست ئەمە موجەب ئینفینیتیە، ئەمە ئینفینیتی. بەم شێوازە ئەنووسی، ئەم پێ ئەوترێ ئینفینیتی. وەکو هەشتە، بەڵام بە چی نووسراوە؟ بە پانینێک بە درێژی. ئەمە پێ ئەوترێ موجەب ئینفینیتی. موجب انفلتي. اما موجب انفلتي لاي تشبي اي كيتا سالب انفلتي لورا اي كيتا موجب انفلتي لاي تشبي سالب انفلتي لورا انوسي موجب انفلتي ستي مثلا ما وكان بنوس ما ويرو لزياد اريم رسمه كم لكيو موجبه لكيو هوي بو سنوا علي ما مصار لسالب انفلتي بو سالب دو ئەوە لە سالب ئینفینیتی بۆ سالب دوو. یەکگرتنی پاشان یەک بۆ موجەب ئینفینیتی، یەک بۆ کوێ؟
بو موجب انفينيتي اما يونكت بو كيو بو سالب يعني يونكت بو كيو بو سالب لسالب انفينيتي بو سالب دو باشان ليات بو موجب انفينيتي رسمكم رولة زيادة أقداري أو شبك وأنا كان لما وي زيادة كما حموكات حموكات يبشتي بيغي بشتي كوانك بشتي لجمارك بشتي لانفنتي كشا تي مرو لكم يعني لكيو سالبة لكيو رسمكم بو خواري علي ما مصعيان لسالب دو بو كان بو يك دي بون بنوسة لسالب دو بو يك باش دينا سر گەورەترینو بچکترین کۆتایی خۆجێی گەورەترین و بچکترین کۆتایی خۆجێی تەماشاکە گەورەترین کۆتایی خۆجێی هەیە لە ئێکس یەکسانە بە ژمارە ئێکسەکەی نووسی ئەگەر کەوانەکە بەم شێوەیە بوو واتە کەوانەکەت ئەگەر ئاوها بێ هایسە شێوەی قەت لە بیرداچێ جەماعەت ئەمە لەسەرەوە هێسەرەوە هەمیشە چییە گەورەترە کەواتە لەمرەدا گەورەترین کۆتایی خۆجێی ئەگەر ئاو ها نابێت ئەمە خوارە ئەوە بچکترین کۆتایی خۆجێی کەواتە ئێستا سەیری ڕەسمەکەم بکە ئەمە کوێ بابە گیانکەوانەکە بەرزترینە ئەمە لەیلا گەورەترین کۆتایی خۆجێی مێ ئێکسەکەم چەنە سالب دوو کە نووسیتە کەواتە گەورەترین کۆتایی خۆجێی هەیە لە ئێکس یەکسانە بە سالب دوو تێمە ئەمەکەی تر ئێکس یەکسانە بە یەک ئێکس یەکسانە بە چی بە یەک لە یەکا چی مانەیە بچکترین کۆتایی خۆجێی لە ئێکس یەکسانە بە یەک لەیرەدا بچکترین کۆتایی خۆجێی لە ئێکسەکەت چەنە یەکە کەواتە لە ئێکس یەکسانە بە یەک لە ئێکس یەکسانە بە یەک ڕوینە نمونەی دواتر للاي جب أنو سم سالب انفينيتي للاي راس موجب انفينيتي رسمك أما يونكم بو خوار سالب دانم ليرو بو بان موجب دانم ليرو سالبة أما الليلة أم كوانا أما إكسكي جانا سالب دو بخير وشب بيواندين بواي ونيا أما ليرة جان دانم إكسكم جانا يل يلا يسا خالي شلوق جماري خالي شلوق جان كوانا ميدو أما يك أما دو كواتا أكادا دو خالي شلوق ماوی زیاد ڕووی موجبە نووسی لە کوێ موجبە لێرە بۆ ئێرە موجبە ئەمە چەنە ئەمە سالب دووە بۆ چەند بۆ یەک کەواتە نووسی سالب دوو بۆ یەک ڕوو لە زیادە ڕوو لەکەم ڕووی سالب ئەنووسی کە ڕەسمەکەت هاتە دەخوارەوە لە سالب ئینفینیتی بۆ سالب دوو پاشان یەک بۆ موجب ئینفینیتی کەوانەکانیش هەمووی پشتی لێکە گەورەترین کۆتایی خۆجێی کامە لەسەرەوە یە کەوانەکە ئەمەتانێ ئەمەوێتە گەورەترین کۆتایی خۆجێ قسمان ئەمە ئاوایە کەوانەکە نەک ڕەسمەکە لەسەرەوە بێ ئەمە تانێ لەیرە ئەمەوێتە گەورەترین کۆتایی خۆجێ لە ئێکس یەکسانە بە یەک کە خۆت نووسیتە پاشان بچکترین کۆتایی خۆجێی ئەمە تانێ ئەکاتە ئێکس یەکسانە بە سالب دوو ئێکس ئەکاتە سالب دوو نمونەی سێیەم أما لا يجب سالب إنفينيتي أما موجب إنفينيتي أما سري كوانكية أما سالبية بو خوي أما ليرة بو خوارة سالب دا أنيك ليرة بو سروية موجب دا أنيك جماري خالي شلوق يك خالي شلوق تيا أما تانية كيما ماوي زيادوكم الرولة زياد بيجمان موجب كان نسي لسالب يكبو موجب انفتي رولة زيادة لسالب يكبو موجب انفنتي رولة زيادة الرولة كم لسالب انفنتي بو سالب يك رولة كما سالب انفنتي بو سالب يك لكو سالبة الإمام صلى لسالب انفنتي بو سالب يك بمشي وازب بنوسة وجواب درو بش بخواي قوري شالله يكناك إلم برسيارة قورترين كوتاي خوجي فان اما ابيت گورترین کوتای خوجی اینی معنا کواتا نیما بچترین کوتای خوجی اما بچترین کوتای خوجی ل اکس یکسانه به سالب یک او اکس یکسانه به سالب یک فن کارانی خوشویست ما مرسایانی برس بم جوره کوتای بم ویدیو دینم اگداری ام زانیاری انا بر رسمی بگرا زور زور گرینگا ام پینچ خالا
كدعوة أو تيبيني لا لفيدوي دعاتو دي مسر أو برسيار شون ديتو بحال بجاردن يان ببوشاي من شون ولامي بدا موان لقلتا وكردني وانا كو بابتاني كماون فهمت كاران ومصاني خوشويست تاو كاتب بخواي قولتان دسبيري لدعاي خيري خوتان بيبشمان مكان خواتان لقلتا.